خۆشەویستانی بەڕێز، بە بۆنەی لەدایکبوونی کاکە بەڵێنی ئامۆرینی خۆشەویست لەگەڵ هونەرمەندی بەڕێز کاکە فریاد شەمامی، بەخوا برامی بەدەست و پەنجەی مەنتیکی برام کاکە بابە لەسەر سایزەر مامە فریاد بەرزنجی، وەک هەمیشە خەپەی براو هەڵمەت مەنتک. یەڵە مامۆستا. یا هەلا، پێشکەشە بە بەڵێنی حەمە ڕینۆی برامان. ترسم درامە ژیانم هەرامە بێ، گەر بێت و بەم زۆرە بێ پاشای دڵم خەم دەبێ. فرمێسکی چاوەکانم ئاراو شێوەی چەم دەبێ، قژم هەمووی سپی بوو شێوەی هەور و تەمە بێ. کە لە ئێوە باشترم پاشم لەم سەم دەبێ، ئاخر چۆن دەریای عەشق بێ کەشتی و پەلەم دەبێ؟ وەعدم داوە لای دڵم ئاو زوڵف و پەرچەمە بێ، هەینی دڵم ژیراوە پێی بڵێن باشەمە بێ. خۆزگا حەرام نەبوایە دەستم لەسەر مەمە بێ، بۆ بەڵێنی برامە قەت تووشی خەم نەبێ، بەڵێنی حەمەڕینۆ قەت تووشی خەمیش نەبێ. ساڵیادی پیرۆزە، هیوادارم هەر ساغ بێ، لەگەڵ مامۆستا کاردۆ بافێڵ لی دەگرمەی بێ، فریاد لێ بەڕم بەی بێ. عەیب خەوینی ئێمە واز و کۆتایی پێهات، تۆ نەزوانی لە دەوای تۆکەوە من چیم بەسەر هات. بوومە شێتی کۆڵانان، مناڵ گاڵتەم پێ دەکات، جل و بەرگەم دڕاوە، خەڵک خێرم پێ دەکات. ماڵ و حاڵیشم دانا هەمووی لە پێناو باڵات، لە ڕۆژەی قیامەتیش لەسەر پردەکەی سیڕات، لەلای ڕەب العالمین لەوێ لێت دەکەم شکات. خودا عادل و گەورەیە، هیچ زوڵمێ بزر ناکات، بابت خاتە نێو ئاگر جەستەت ورد و خاش بکات. خۆ من عومرم دادەدا بەگەر هەمبات دەسەڵات، کاک بەڵێنم لەلایە کاردۆ شانازی دەکات، لەلای مامە فریادم کاردۆ بەزم خۆشەکات. فریاتە و هالەی لێدا، فریاتە و عارەی لێدا، عەشر بە سازەر دەکات. ئەوەش بەڵێنی برام، باجۆ بگرە بە برات، چێ بەڵێنی خۆش نەوێ کاردۆ کەفاوی دەکات. هەلا. ئەی من و بەخت هیچ کاتێ خۆ یەکتر ناگرینەوە، هەر چۆنێ ڕێگا بگرن هەر یەک دوور ئەکەینەوە، بەڵام لەگەڵ بێبەختی بۆ زوودا نابینەوە، پەیمانی ئەبەدیە بێ یەکتر ناژینەوە. ئاوا ئاسمانە بەرزە بە ئاسێرەی تینەوە، گوڵ بە گوڵدانیش جوانە باخچە بە پەرژینەوە، ئەفسانەی کاکە مەمیش بەلای خاتوو سینەوە، یاخود فەرهادی کۆکن بە عاشقی شیرینەوە. هەموو ئەوانەی وتم بە ئاگرین و تینەوە، وەکو من بۆت ناسووتێن با هەموو ئەوینەوە. بەڵێنی حەمەڕینۆ دڵم پێی دەکرێتەوە، بەڵێنی حەمەڕینۆ دڵم پێی دەکرێتەوە، لەگەڵ کاردۆی برامە ئەوە یەک دەگرینەوە، لەگەڵ کاردۆی برامە ئەوە یەک دەگرینەوە. ئەمشەو دڵم هێن پڕا، وەختە لە خەمان بمرم، لە دەست خەمی زەمانە هانا بۆ کەم لابەرم. پشتم شکا بەهۆی کەسانی دەوروبەرم، چاکەم بۆ هەر کەسێک کرد خراپ بوو بەرامبەرم. ڕێزم لە هەندێک کەس کرد وایان دەزانی کەرم، دەڵێم هەولێر جێبێرم لێرە سەرم هەڵگرم. خەم بۆتە جل و بەرگم خەم ناچێتن بە بەرم دوژمنم دڵخۆشیە لەگەڵ خەم برادەرم هەم ڕۆژی مردن ئەوە خەمە لەسەر جێگەرم چۆن بەڵێنم لەلایە هانار بۆ چێ لابەرم سڵاو لە کاک بەڵێنی ئیحتڕاماتی دەگرم داوای چاوێکم بۆ بکە هەردووشی بۆ دادەگرم هەردووشی بۆ دادەگرم. ئای قورسە ناخت بسوتێ ڕوخسارت پێ بکەنێ قورسە ناخت بسوتێ ڕوخسارت پێ بکەنێ دڵت گۆڕستانێک بێ کە نەغمەی خەم بژەنێ گەردوون داخی گرانم خراپی ڕادەژەنێ لێرە عاقڵا گریا شێتە پیاکەنێ من و تۆ تەنیایەکانم هەر خەممان پیاژەنێ کەسێکیش تەرمانیە بەزوت ماوین بەتەنێ کەسێکی ترمانیە بەزوت ماوین بەتەمێ خەدیمی زوانیان وتیا تەنیا نابێ ڕەبەنێ قەدیمی زوانیان وتوە تەنیا نابێ ڕەبەنێ بۆ خۆیان تێ ئەکەون هەر کەسێ ساڵ هەڵکەنێ بۆ خۆی تێ ئەکەوێ دەی هەر کەسێ ساڵ هەکەنێ بەڵێنی برام لێرەیە یاخوانەی لێی بەتەنێ بۆ کامۆی مۆلیدە فریا دڵی بدەنێ بۆ کامۆی مۆلیدە فەرە دڵی بدەنێ. لە دەست چەرخی گەردوون گەلێک بێزارم بەخوای تەختە بۆ دەوڵەمەند بۆ هەژار هەزار سەودای فەقیر دایکی بەگانجێ هیچ کەس نابێ بە برای فەقیر قوڕی بەسەری مردنە ژینی دونیای کامۆی برام لێرەیە ئەتۆ برامی برای. ئەی شەوان دێیتە خەوم تاڵیم لەلا پارەکەی بەس لە ڕاستی ڕووبەڕوو ڕووی خۆتم لێ خوار دەکەی لە خەو باوەش ئاگری و لە ڕاستی لێم پارەکەی شەو لە خەیاڵ و خەوا هۆشی من لە کارەکەی بەس تاکەی شانازی بە باڵە ڕوخسارەکەی بەخوای گوناحە زوانیت بە واقڵ لە خەسار دەکەی بەسە تاکەی لای دڵم هێندەم شەرمەزارەکەی تۆ لە قومار سیدەسی بە عەشقم قومار دەکەی ڕۆژی عاقڵ دێتەوە هەست بە ئازاریش دەکەی ڕۆژێ گوێم لە تۆ دەبێ پڕ بە دەنگ هاوارەکەی بۆ کامەی برامە بەرە یادێشی لێ بکەی بۆ بارەی برامە بەرە لەبی یەی نەکەی لێی دەبا بەستا فریاد حەشر بە وەڕگەی بکەی مامۆستا بافێڵ لێدا و سازم بۆ گرژەکەی عید میلادی بەڵێنە فریاد بێ دڵیەی نەکەی عید میلادی برامە فەرا بێ دڵیەی نەکەی. پاش مەلا باسم دەکەن جەواد و عیسو لەگەم ڕووبەڕووش دەڵێی ژنی داوەشێ ئیسە سەلام فیتیان پێ هەڵدەگرتی تەنزی زارە من نەبەم ئێستاش لێتان بێ منەتم کێ بەخۆی دەرێ زەلام. گەر عەزت بە کێشەیە وەرە لە خزمەتتدا عێل و عەشیرەت بێنە من بەس بەڵێنی برام. سڵاو لە کاکامۆی بێ بەدڵ لە خزمەتی دام ئەو بارانە چییە هەر بەڵێن لە منی تێکدام. خۆت ڕۆیشتی پڕ خێر بە بێ ڕێگاکەت، بە ویستی خۆت ڕۆیشتی پڕ خێر بێ ڕێگاکەت. هیوام وایە خۆش بژی تۆ لەگەڵ هاوسەرەکەت، قەت لە چاویش بوون نابی تێشی بدەم هێلانەکەت. لە سەرەتا پێم وتبی خۆ نەدەبوو خۆت جوابەکەت، بەڵام لە دڵی خۆم وتم دێمە دی ئاواتەکەت. خەمەکانت بۆ من بوو بۆ ئەوت بوو بەرەکەت. خەمەکانت بۆ من بوو بۆ ئەویش بووی بەرەکەت. ئێستەش لە داخی تۆیا پێما و چەرخ و تاکەت. لە خزمەتی بەڵێنە مام ڕۆ هاتمە گەعدەکەت، لە خزمەتی بەڵێنە مام ڕۆ هاتمە گەعدەکەت. لەگەڵ کاردۆی برامە هەڵی بێنە سەوتەکەت، لەگەڵ کارۆی برامە هەڵی بێنە سەوتەکەت.